خۆشەویستانی کورسات لە هەرکوێکەن جوانترین سڵاوی ئێمەتان لێبێ ڕۆژتان باش هیوای ڕۆژێکی باش و دەستپێکێکی باش بۆ ئێوەی ئازیز و خۆشەویست و دەستپێکی هەفتەیە و هیوادارین کە دەستپێکی هەفتەیەکی باشیش بێت بۆ ئێوەی ئازیز بەرنامەی پرۆگرامی ڕۆژێکی نوێتان پێشکەشەکەین لەگەڵ ستافێکی پڕ لە ئێنێرجی کە خۆمان ئامادە کردووە بە کۆمەڵێک تەوەر و بڕگە و بابەتی جیاواز و لەگەڵ هاوکارم لانە. لانە سڵاوت لێ بێ بەیانی باش. سڵاو لێ بێ ڕەوەند تەندروستی چۆنی؟ چۆنە؟ من زۆر باشم تۆ باسی چۆنی؟ کەشوهەواکەمان ئەکەن ئەمان و لە زستان ناچێت لە بەهار ئەچێ وایە؟ قەیچێکە خۆشە ئاوا جار جاریش بەو شێوازە بێ وەنیە؟ خۆشە؟ تۆ با تا دوای لە پێت خۆشییا ئەڵێم بی. با سڵاوێ لە بینەران بکەم. خۆشەویستان ئێمە لە هەر شوێنەکەن سڵاوتان لێ بێ بەیانیتان باش بێت شادمانین کە دەرفەتی ئەوە هەیە ئەمڕۆش لەگەڵ ئێوەی خۆشەویستا بەردەوام بین، ئومێد دەکەین هەموو لایەکتان تەندروستیەکی زۆر باشتان هەبێ و دڵ و دەروونتان ئارام بێت. وەکو هاوکارم ڕەوەند باسی لێوە کرد ئەمڕۆ چەندین بڕگە و بابەت ئامادەیە بە یارمەتی تەواوی هاوکارانمان هەوڵەین تەواوی پرۆگرامی ئەمڕۆ بە شێوازێکی زۆر باش پێشکەشی ئێوە بکەین بەم کەشە بەهاری کە هاوکارم ڕەوەند باسی لێواکە کێشەو چیە کاکە تۆ لەگەڵ کەشەکە؟ کە ئەڵێ زستان باران خۆشە پەلەمەکە جارێ زستان زۆری ماوە کاکە گیان ماوێتی. ئێ باشە ئێستا خۆ ئەگەر پاییز بێ و ئەگەر زستان بێ هەر خۆشە وابێ خۆ ئێستا پاییزە جارێ نەبووە بە زستان بەڵام هەر خۆشە باران ببارێ هەر خۆشە کەشەکە ئێ سارد بێ دەکەواتە بەپێی پێشبینیەکان بێ هەر خۆشە ئێستا لێرە ئەگەری خۆمان نەگرتایە لە سەرمایە وەڵا خۆ هیچ خەمسەڵە و هەموو ملپێچ و هەموو وەرزێک ئەو قسەی تۆ تەواو هەموو وەرزێک بە ئەو تایبەتمەندیە جوانانی وەرزەکە خۆیەوە جوانترە یانی بەڕاستی تۆ کە لە وەرزی هاوینەی بەردەوام لە گەرمایە و هەتاو هەیە خۆش نییە جا هەر پاییزەکەش بەو گەرما شێوازە بێت بیرت خۆش چۆ نییە زستانەکەش هەر بەو بیرت شێوازە چۆ بێت هەر نەوەڵا ئەوم گەرما قەت بیر ناچێتەوە ستۆدیۆکەمان کە چۆن گەرم بوو بیرت چۆ چیمان لێ ها نەوەڵا بەداخەوە نەوەڵا بیرمان ناچێتەوە میوانەکانیشمان کە هاتن بەڕاستی بۆ ئێرە زۆر بەڕاستی نا، هەر پەیوەندی بە ستۆدیۆکەوە نییە هەر بەڕاستی کەشێم کەشەکە زۆر هاوینە زۆر زۆر گەرم زۆر بوو گەرم بوو وایە ئێ با بچینە تەوەرەکان ئێستا تۆ تۆ ڕاڕای لەگەڵ تەوەری ئەم یەکەم قەلەقەیە لە دوو دڵی قەلەقی چیت؟ ڕاڕام لەگەڵ لەگەڵم جەوەیە ئا. وەڵاهی جەوەکەی خۆشە ئەڵێ ها ئەمڕۆ کەشێکی بەهارانی هەیە بۆ سەیرانە بێ بەڵام کزە کاتی سەیران نییە کاتی بەڕاستی بارانە کاتی بەفربارینە کاتی کەشێکی ساردە ڕاستە کاتە کاتی سەرو پێ خواردن وەڵا من سەرو پێ ناخۆم ڕەوەند بەداخەوە. گیان باشە باس لە تەوەر گفتوگۆکانی ئەمڕۆمان بکەین بەڵێ. باشە لە یەکەم بابەتمانە باس لە دڵەڕاوکێ و ڕاڕایی ئەکەین زۆرن ئەو کەسانەی کە لە ژیانیانە دڵەڕا تووشی دڵەڕاوکێ بن ڕاڕان لەسەر ئەو بابەتانەی کە ئەنجامیان زۆر کات باسی ئەم بابەتەمان کردووە باس لە چارەسەری ڕاڕایی و دڵەڕاوکێمان کردووە لە ڕێگەی چارەسەرکارە دەروونیەکانەوە ئەمڕۆ باس لەواکەین بابزانین ئێمە چۆن و بە چ شێوازێک بتوانین دڵەڕاوکێ و ڕاڕایی چارەسەر بکەین لە ڕێگای یۆگاوە ئایا یۆگا ئەتوانێت ئەم بابەتە چارەسەر بکا یاخود نا؟ چۆن و بە چ شێوازێک لەم قەلەقی و دوودڵی و ڕاڕاییە بێینە دەرەوە لە ڕێگای ئەنجامدانی یۆگاوە؟ ئەم بابەتە تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر تەنیا هیجران کە بەڕێزیان ڕاهێنەری یۆگا و پسپۆڕی تەندروستی گشتین. فەرموو دکتۆر. سڵاوتان لێ بێ سڵاو لێ بێ بەیانی باش زۆر بەخێر بێی سەرچاو باشی بەخێرهاتی بەخێر بێی دکتۆر زۆر زۆر سپاس ئەم سڵاوی یۆگیستەکان ئاوا سڵاوەکەن ئەمە سڵاوێکی کاریگەرە سڵاوێکی زۆر جوانە کاتێک ئێمە ئینێرژین دواجار جەستەی ئێمە ئینێرژییە، ڕاست و چەپی جەستەمان، لە یۆگا پێوترێ ئیدا و پینگالا، لە میراتی کۆنی چین پێوترێ یین و یانگ، دەچنەوە سەر یەکتری. ئەمە بڵێین ئەوپەڕی خاکەڕاییە، سەردانواندن لەگەڵیا بۆ کەسی بەرامبەر ئەوپەڕی ڕێزە. زۆر سپاس بۆ تۆ دکتۆر گیان، بەخێر بێی سەر چاوان. دکتۆر ئەمەوێ پێش ئەوەی کە دەست بە بابەتە سەرەکیەکەی خۆمان بکەین پرسیاری ئەوە بکەم یۆگا وەرزشە یاخود وەرزش نییە؟ سوپاس بۆ ئێوە لێرەوە سڵاوم هەیە بۆ بینەرە بەڕێزەکان ئەوانەی کە لێرەوە بینەرمانن. سوپاس. ئەم پرسیارە زۆر دووبارە کراوەتەوە بە موتڵەقی یۆگا وەرزش نییە وەرزش ئەی چییە دکتۆر؟ بەڵام ڕاهێنانی تێدایە کۆمەڵە ڕاهێنانی تێدایە فۆڕمی وەرزشیان وەرگرتووە بەشێک لە وەرزشەکان سوودیان لەم ڕاهێنانانە بینیوە بە تایبەتی وەرزشەکانی. تایچی، کۆنگفۆ و هەندێک لە جومناستیک و هەندێک تەنانەت لە ڕاهێنانەکانی ئەوەی ئێمە لە زانستی پزیشکی پێوترێ چارەسەرکاری سروشتی و عیلاج تەبیعی هەندێک لەم ڕاهێنانە وەرگیراوە بۆ چارەسەرکردن و هەندێکیشان بۆ ڕاهێنانێکی تایبەت بەشێکی بچووک لە ناو یۆگایە پێوتری ئاسانەکان حاڵەتە جەستەیەکان بەڵام خاڵی جیاواز و خاڵی ئەو خاڵی کە وەرزش لە یۆگا جیاکاتەوە لە وەرزشا تۆ کالۆری دەسووتێنی تۆ وەرزشەکەی بۆی کالۆری بسووتێنی بەڵام لە یۆگا کالۆری بەدەستێنی بەدەستێنی ئەە ئینێرژیت زۆر بەرزە بێت ئەندی دوای وەرزش عادەتەن ئەو کەسێک کە وەرزشەکات کاژمێرێک وەرزشکە هەست بە ماندووبوون و شەکەتیەکە کە ئارەقێکی زۆر و هەست بە ماندووبوون و شەکەتیەکە بەڵام دوای یۆگا هەست بە ئینێرژیکی زۆرەکەی واتە تۆ ناتوانی وەرزشێکی زۆر زۆر قورس بکەیت و دوای بڕۆی بۆ سەر کارێکی قورس بەڵام دوای یۆگا توانی قورسترین کار ئەنجام بەیت لە یۆگا وەرز یانی ئینێرژیکی زۆر باش تایەتێ. باشە کەواتە وەرزشە لە هەمان کاتە زانستە تەواوە یا هونەریشە؟ چەمکەکە زۆر زۆر سادەیە یۆگا لە قوڵترین پێناسەی و یەکەمین پێناسەی کە لە ڕووی نووسراوە بۆ یۆگا داڕشترێ حەکیمێکی هندی کۆنە بە ناوی حەکیم پاتانجالی لە یەکێک کتێبێکی بە ناوی یۆگا سوتراکان کە کتێبێکی زۆر گرنگە بۆ یۆگەکان سوترا بە واتەی دەزوو دێ کۆمەڵە وتەیەکە بڵێن کۆمەڵە ڕستەیەکە هەمویان بە دوای یەکەوەن یەک دانیان لێ لابەی ماناکە دەشێوێ بۆیە بۆ مانە هاتووە لێ لە یەکەم ڕستە پێناسەی ئەڵێ ئێست دوای ئەوڵێ ئێستا کاتی یۆگایە ئەڵێ یۆگا بریتە لە خامۆشکردنی جموجۆڵەکانی زهن واتە خامۆشکردنی بیکردنەوەکان، سترێسەکان، خەم و خەفەت، قەلەقی، هەستەکان، یۆگا ئار چۆن ئارام ئەتوانێ کردنەوەی ئەو ئەمانە. بابەتانە کۆنترۆڵ بکات دکتۆر؟ ئێمە میتۆدی زۆر جیاوازمان هەیە و یۆگاش چەند قوتابخانەیەکن، چەند ڕێگایەکن، بەڵام ئەوەی کە ئێمە لێرە لە کوردستان زۆر کاری لەسەر ئەگرێ دوو لقی گرنگە، دوو لقی گرنگە لە یۆگایا بە ناوی هاتا یۆگا و ڕاجا یۆگا. ئەم دوو ئەم دوانەیە چین؟ لە قوتابخانەی پاتانجالیدا کە ئێمە لێرە لە کوردستان و بەتایبەتی لەو سەنتەرەی من کاری تێداکەم کاری لەسەرەکەین پێوترێ قۆناغی هەشت بڵێن یۆگای هەشت قۆناغی چەند قۆناغێکی سەرەتا پێوتری هاتا یۆگا باسکردنە لە جەستە کارکردنە لەسەر جەستە یەکەم ئەوەی جەستێکی تەندروستت هەبێ زۆر زۆر گرنگە دوی زهنێکی ئارامت هەبێ دەروونێکی ئارامت هەبێ باشە کە تەوەرەکەی ئەمڕۆش باسی دەروونەکەین کارکردن لەسەرەوەی جەستێکی زۆر تەندروستمانە بێت جەستە تەندروستەکە بە چ مانایەک بەو مانایە نە کە هەر لە دەرەوە تەندروست بێت یەکەم چەوری زیادت نەبێ ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە یعنی لەشێکی ڕێک و سالم و نۆرماڵت هەبێ دووەم لە ناوە ئەندامەکانت بەهێز بێ یۆگا یەکێک لەو زانستە گرنگانەی کە کار لەسەر بەهێزکردنی ئەندامەکانی ناوەکە بۆ نمونە کەسێکی یۆگی لە چاو هەر شوانێکی ترا سییەکانی بەهێزترە دڵی بەهێزترە، کۆئەندامی دەفع و هەرسکردنی بەهێزترە، واتە کارکردن لەسەر ئەندامەکانی ناوەوە، باشە، کارکردنە لەسەر چاو، لەسەر گوێیەکان، لەسەر قوڕگ، لەسەر سییەکان، ئەمە لە هاتا یۆگایە لە ڕێی ئاسانەکانەوە و لە ڕێگەی کۆمەڵە ڕاهێنانی تایبەت بە هەناسەوە هەم جەستەمان ئارامەکەین و هەم دەروونمان ئارامەکەین و بەشی دووەم لە قوتابخانەی پاتانجالی کە یانی وتم قۆناغی هەشت یۆگای هەشت قۆناغی بەشی دووەمی بریتە لە ڕاجا یۆگا ڕاجا یۆگا کار ینی بە سادەی پێتان بڵێم قوڵبوونەوەی زیاترە لە خۆدا بەرەو خودناسی ئەڕۆی بەرەو خۆناسی پەتی ئەڕۆی بۆی بزانی تۆ کێی بۆ هەی ئەم گردونە چییە ئەم مانای ئەم دار و درەخت و گیا و گوڵ و هەوا و زەوی و بوون و کەونە چییە ئەمە قۆناغی لە ئاستی پێشکەوتووە پێگەی واتە لە سەرەتا ئێمە کارەکەین لەسەر جەستەمان بە پلەی یەکەم دوای کارەکەین لەسەر زهن و ڕۆح و دەروونمان. باشە کەواتە با بینە سەر ئارامی و و نەهێشتنی ڕاڕایی و دوودڵیەکە چۆن یۆگا کارێک ئەکات منێکی ڕاڕا منێکی دوودڵ و قەلەق ببم بە کەسێکی تەواو ئارام؟ زۆر باشە هەموومان پێشەوەی دەست کەین بە یۆگا بەم زانستە بە کورتی یۆگا ئەگەر بریتی بێ لەوەی کە ڕێگایەکە بۆ خۆناسی بەرەو خۆت ناسی ئەتبا ڕێگایەکە بەرەو خۆت ناسیە بە ئینجا ئەم ڕێگایە مەرج نییە هەر بەم فۆرمەی کە ئێستا داڕێژراوە من هەمیشە وتومە ئەکرێت تۆ موزیک بژەنیت و یۆگا بکەی ئەکرێ شێوەکار بیت و هەم یۆگی بی لە هەمان کاتە من پزیشکم لە کاتی گوێگردن لە پەڵسی لێدانی دڵی نەخۆشێک ئەکرێت لەو کاتە ڕاهێنان بکەم یاتە هەموو شتێک پیاسە بە ڕێگا ڕۆی یۆگایە بۆنێکەکەی ئەتوانی یۆگا بکەی تەنانەت نانە خۆی ئەمە میتۆدمان هەیە بۆ نان خواردن هەر یۆگایە یانی یۆگا کۆمەڵە ڕاهێنانێکی لە قاڵب دراوە و سنووردار نییە هەموو کەسێک پێشەوەی دەست کا بە یۆگا یان بڕوا بۆ لای مامۆستایەک ئوستازێکی حەقیقی یۆگا کە ڕێنمایی باتێ لە یۆگا پێ وترێ دەردەدار ڕۆگی هەموومان دەردێکمان هەیە جا ئەو ژانە یان دەروونیە. یان ڕۆحیە یان جەستەیی ئازارێکمان هەیە ئازارێک هەیە وا ئەکەی پەنا بەنین بۆ یۆگا بە کەمینەن زۆر زۆر کەمینەیەکی زۆر کەمەیە لە لە جیهانە لەبەر خۆناسی پەتی لە بەرەوەی خۆی بناسی ئەڕوا بۆ یۆگا یان ئازارێکی جەستەیی هەیە یان نەفسی و دەروونی هەیە ئەڕواتە لای مامۆستایەک دوای ماوەیەک کرد بەو میتۆدانەی کە ئێستا باسی دەکەین کۆمەڵە ڕاهێنانی و کۆمەڵە ڕاهێنانێکی هەناسە بە تایبەتی و دیاریکردنی سیستمی خەو و خواردنی لە ڕای ئوستازەکەوە یان لە ڕای ئەو قوتابخانەی کە یۆگای تێدا دەکا ئەڕاتە قۆناغێک پێ وترێ قۆناغی ڕەند واتە شاد یعنی لە دەردەداریەوە وردە وردە شاد دەبێ شاد دەبێت یا یەکەم شادبوون هەست بە جەستەی خۆیەکە واتە ئاسوودە ئەبێ بەم جەستەی کە هەیەتی چیتر پەڵپ و بیانووی دەربارەی جەستەی نیە دەربارەی لوتی گوێی چاوی جەستەی وەکو خۆی قبوڵ ئەکات جەستەی خۆی خۆشەوێ هەموو ڕۆژی عەشقی پێیە دووەم دەوروبەرەکەی ئەو دەوروبەری کە تێیدا ئەو خێزانەی ئەو ژینگەی ئەو کارەی سوپاسگوزارێکی بەڵێ بەڵێ سوپاسگوزارێکی تەواوی جەستەیە بێ سوپاسگوزارێکی تەواوی ژینگەکەیە بێ کە تێیدا بێ بەردەوام بین دوای دوای قۆناغی شادبوون دەنگەکە تۆزێ ئەوەیە دوای قۆناغی ئەوەی کە شاد بوو ئارام بوو قۆناغێکی ترمانەیە قۆناغی یۆگیە واتە ئێمە یەکەم جار ڕۆگین بەرەو شادیە ڕۆین پێمان وترێ بهۆگی بۆگی واتە شاد دەبین خۆشە بین چێژ لە ژیانە بینین چێژ لە تەواوی ئەو چرکە ساتانە بینی کە تێیداین لە قوڵبوونەوە لە چرکە ساتی ئێستاشا دەمانبا بەرەو قۆناخێکی تر کە بریتیە لە قۆناغی یۆگی یۆگی واتە چی واتە وەحدەت بوون لەگەڵ هەموو کول واتە تۆ هەست بە ژانی هەموو ئەوانە بکە کە هەن یانەی تێکەڵە بیانەی ئەو ئەو گژوگیایە ئەو درەختە وەکو خۆتە بینی یانی بە زیندوێتی بینی زۆر باشە. هەروەک یەکێک لە یۆگیە گەورەکان کە ڕەنگە ناسراو بێ بۆ زۆرۆکمان بە ناوی ئۆشۆ ئەڵێ یۆگا لە ڕێی بەرنمەیەکەوە یان لە ڕێی کتێبێکەوە لە ڕێی نووسراوێکەوە یۆگا ناتوانانی بە کەسێک بی یۆگا بێ بڕاتە لای ئوستازێک لە سەنتەرێک بخوێنێت و ئەزموون بکە یۆگا ئەوەندەی ئەزموون ئەوەندە تیۆر نییە ئەکری ئێمە لە ڕێی خوێندنەوەی کتێبەکانەوە لە ڕێگەی متالعەکردن لە گوگڵ و لە search ێکی زۆر زۆر باش بکەین زانیارێکی زۆر کۆ بکەینەوە لەسەر یۆگا بەڵام هیچ شتێک ئەزمون نەکەین و جوانی یۆگا لە ئەزمونە ئەبێ خۆت ئەزمموی پراکتیکیکەی چۆن ئەم ئەزمونەکەی باشترین شتە بێ ئوستادت هەبێ بۆ ئەبێ ئوستادت هەبێ واتە بۆ ئەبێ مامۆستات دەبێ مامۆستا مامۆستایەک چ جۆرە مامۆستایەک مامۆستای خۆی ڕێگاکە ڕۆشتبێ هەموو ڕێگاکە ڕۆشتبێ ڕێگاکە شارەزا بێ لە کەند و کۆسپەکان ئاگادار کاتەوە چونکە ئێمە دواجار ئیگۆیەکمانەیە منێکمانەیە کە کۆمەڵە زانیاریەکت کۆ کردەوە پێت وایە خۆت لێ بێ بە یۆگی هەستەکەی من تەواو یۆگیم معلوماتێکی زۆرم هەیە ئەتوانی وەکو پتوتی لەسەر هەموو بوارێک قسە بکەی بەڵام پراکتیزەت نەکردووە لە خۆتان نییە باشترین شت ئەوەیە لای ئوستازێک لە سەنتەرێکی حەقیقی لە لای ئوستازێکی حەقیقی یۆگا بکەی و میتۆدەکان تایەتێ هەندێک میتۆدی زۆر زۆر سادەمان هەیە ئێستا من ڕاهێنانێک هەیەم هەموو کەسێک ئەتوانی بیکا بۆی چێژ بگەڕێتەوە نەک ببێ بە یۆگی بۆی ببێ بهۆگی ئەمە وتمان قۆناغی سەرەتا دەردەدارین لە یۆگا پێوتی ڕۆگی دوای ماوەیەک لە ڕاهێنانکردن ئەوەی هەستر هەستەکە یا غرورێکە بۆ دروستە بێ هەستەکە یۆگیت ئەوە پێ وترێ بهۆگی شاد دەبی شاد شاد دەبی واتە چێژ لە ژیانە بینی کەواتە قۆناغی یەکەمت تێپەڕاند. چیتر ئا ئەو ڕێگایی کە هەموو ڕۆژێ پیایا دەڕۆی وەکو دوێنێ نایبینی هەموو ڕۆژێ کەواتە خۆشترە. دکتۆر ئەگەر کەسێک قەلەق بێ ڕاڕا بێ دوودڵ بێ هەر گرفتێکی دەروونی بەڵێ. هەبێ سەرەتا کە دەست بە یۆگا ئەکات ئەتوانێ یەکسەر ئەو سوودە وەرگرێ یاخود ئەبێ قۆناغی یەکەم تێپەڕێنێ لە قۆناغی دووەما ئینجا هەست بەو شادی و دڵخۆشیە ئەکات؟ ئەم قۆناغانەی کە باسم کرد، ئەم قۆناغانە بەم شێوازە تەدریجیە بۆ وتنە، ئەگینا لە ئەزموونی ناخەکیە ئەکرێ کەسەکە بە یەکەم ڕۆژ ئەزموونی کە، ئەکرێ بە چەند ساڵێکیش ئەزموونی کە، ئەکەوێتە سەر ئامادەگی ئاگایی و دەروونی و جەستەیی کەسەکە بۆ وەرگرتنی ڕاهێنانەکان، لە کەسێکەوە بۆ کەسێکی تر بەپێی ئاستی ئاگایی و جەستەیی کەسەکە دەگۆڕێ، بەڵام زۆر زۆر بە سادەیی کەسێک کە سەرەتا دەست بە ڕاهێنان ئەکات باشە. لای مامۆستایەکی بەڕێز کە ڕاهێنان وەرەگرێت، دوای ماوەیەکی زۆر کەم لە ڕێگەی ئەو کۆمەڵە ڕاهێنانەکان، جا هەندێک لە ڕاهێنانەکانمان جەستەیین، هەندێک لە ڕاهێنانەکان هەناسەن و لەگەڵیشیا زۆر زۆر گرنگی ئەدەین، چونکە بەشێکی گرنگ لە ناو یۆگایە پێوتی ئایورڤێدا زۆر گرنگی بە خۆراک ئەدەین، بە خۆراکی چارەخوازەکە ئەدەین و زۆر گرنگی بە هەناسەکان ئەدەین، زۆر گرنگی بە کاتی خەوێ دەین، چونکە خەو لەگەڵ خەوی کەسی یۆگی زۆر جیاوازە لەگەڵ کەسێکی ئاسایی و خواردنەکەی بێ زۆر جیاواز بێ. دواجار ئێمە ئەم جەستەیە، ئەم پێکهاتە ئاڵۆزە ئینێرژییە، وزەیە. کە ورزەت دابەزی تووشی سترێسە بی، تووشی خەمۆکیە بی، تووشی بێتاقەتیە باشە بی. دکتۆر باست بەڵێ. لەوە کرد چەند بابەتێک هەیە کابێ ڕێکخرێت و یەکێک لەوانە ڕێکخستنی هەناسە. بەڵێ. ئەمەوێ کەمێک. لەسەر ئەم بابەتە بوەستین. ڕێکخستنی هەناسە مەبەستان لەمە چییە؟ ئەمە چۆن پەیوەندی هەیە بە ئەوەی کە تۆ لە ڕێگای ڕێکخستنی هەناسەوە دڵ و دەروونی خۆت ئارام کەیتەوە؟ زۆر باشە. ئەمە یەکێکە لە کاریگەریترین میتۆدەکان بەکارهێنانی هەناسە. ئەگەر وەکو لایەنە پزیشکەکەشی باسی کەین، هەتا بڕی زیاتری ئۆکسجین بڕوا بۆ خانەکانی مێشک، گەنجبوونەوە زیاتر لەوێ دەست پێ ئەکا و ڕیلاکس زیاتر لەوێ دەست پێ ئەکا. بەسیترین نموونە با لەسەر جەستەی فیزیکی دەست پێ بکەین. کاتێک شوێنێکت تەشەنوجێک ئەکات، ئازارێکی زۆرت دروست ئەبێ، گرژبوون لە بنجامی هیلاکیەوە بێ، جوڵەیەکی جاری وایە لە خەوای، جوڵەیەکی ناڕێکەکەی بەیانی هەڵەسەی سەیرێکی شوێنێکت تەشەنوجی کردووە. ئەم گرژبوونە لە دەرەنجامی دێت، لە دەرەنجامی کەم بوونی خۆراکە لە ڕێگەی خۆرۆکە سوورەکان کە پێیان وترێ RBC ەکان کە ئۆکسجین هەڵەگرن ئەیبەن بۆ هەموو خانەکانی لەش. لە ڕێی کەمی بڕی ئەم ئۆکسجینە بە خانەکانی لەش لە کاتی دیاریکراوە گرژبوون، کەشەنگبوون لەو ماسولکەیە ڕووئەدا. بە بڕێکی زۆری ئۆکسجین کاتی ئەخەینە ناو خوێنەوە، کەشەنگ بوون نامێنێ جەستە تەواو ڕیلاکس ئەبێ یەکەم ئارامی ئەبێ لە جەستەوە دەست پێ بکاتەوە کە جەستەت ئارام بووە قۆناغی داهاتوو خۆی قوڵ قوڵبوونەوە ڕوەدا لە دەروونیشا ڕوەدا چۆن ئەمە مژدەیەکی زۆر خۆشیش ئەگەر ئێمە سەیری کەین لە ئاژەڵەکانیشا بۆ نمونە سەیری کەین یەکێک لە ئاژەڵانی کە تەمەنی زۆرە کیسەڵە توژینەوە لەسەر کراوە لە خولەکێکە تقریبا شش هەناسە ئەدا مرۆڤ لە خولەکێکە نزیکی حەڤە هەناسە ئەدا 14 بۆ حەڤە بەپی سەرچاوەکان ئەگۆڕێ ینی ڕێژەی هەناسەدان و ئەوەکەی زۆر زۆر خێرایە بەڵام کیسەڵ زۆر بە خاوی زۆر زۆر بە خاوی هەناسە ئەدا بۆیە تەمەنی زۆر زۆر درێژە کاتێ ئێمە یۆگی هەناسەدانەکەی چۆنە هەناسەدانێکی قوڵ و ئارام و لەگەڵ خۆی هەناسەکە ئەباتە ناوەوە و بە ئارامیەتە دەرەوە ئەم هەناسەدانانە بە چەند میتۆدێکن یەکەم میتۆدیان باشترین میتۆد هەناسەدانی منداڵە ئەگەر هەمومان منداڵمان ئەگەر هەبێ لە ماڵ و سەیری هەناسەدانی منداڵکەین سەیرگەی بە سک هەناسە ئەدا سکی دەجوڵێنێ سنگی ناجوڵێن چونکە لە کاتی هەناسەدانا گەر ئێمە بە سنگ هەناسەڵ بۆ نمونە من ئێسا ئەگەر دیار بێ کاتێک هەناسەیەک بە سنگ هەڵەمژم هەستەکەم سنگم پڕە لە هەوا بەڵام وان نییە بەعکس پێچەوانەکەی ڕاستە کاتێک سنگت بەرزە بێتەوە سیەکان ماسولکەن گرژە لێرە ماسولکێکمانە پێوتێ ناو پەنچک diaphragm ناو پەنچک گرژە بێت دێتە سەرەوە کە هاتە سەرەوە سیەکان بچووکە بنەوە بەرزە بنەوە تۆ وازانی پڕە لە هەوا بەڵام لە کاتێکا بچووک بوونەتەوە. لە کاتی هەناسەدانی قوڵی یۆگیا کاتێ سک بەرزە بێتەوە سیەکانت ئەڕۆنە خوارەوە دا یانێ بەرەو خوارەوە یەن ناوپەنچک شلە بێتە خوارەوە یەنە خوارەوە ئەم هەناسەدان و قوڵە کە دەچێتە خوارەوە بڕێکی زۆری ئۆکسجین لە چرکەیەکە لە خولەکێکا دەنێرێ بۆ مێشک بۆ خانەکانی مێشک بە یەکجار بڕێکی زۆرە نێرێ بۆ مێشک ئەمە لە ڕووی فیزیکیەکەوە تاسیرێکی زۆر زۆری هەیە. باشە باست دواجار ئەمەش تاسیرەکاتە سەر لایەنە دەروونیەکانمان هەتا زیاتر ئۆکسجین بڕوا بۆ بارودۆخی دەروونی باشترە بێ ئەمە خاڵ یەکەم خاڵی دووەم ئەو کەسانی کە گرفتی دەروونیان هەیە کێشە دەروونیەکان لە یۆگای بەم شێوازە باسکرێن هەموو خەموژانێک هەموو ناسۆریەک یان بیرکردنەوەیە لە ڕابردوو یان خەم و ژان و قەلەقی و سترێسە بۆ داهاتوو لەم دوانایە. چرکەساتی ئێستا هەمیشە شادە، ئارامە، بێ سترێسە. واتە لەم چرکەساتە بژی تۆ دوورەبی لەم کێشانە. یۆگاش گەڕانەوەیە بۆ ئەم چرکەساتە واتە گەڕانەوەیە بۆ ماڵەوە. ماڵەوە بریتیە لە ئەم چرکەساتە. چونکە ژیانی ئێمە دواجار ئەم چرکەساتەیە کە تێیدا ئەژین. باشە چۆن یۆگا وا ئەکا کە ئەو خەمەی کە هەتە لە ڕابردووە خەمێکت خواردووە چۆن یۆگا وا ئەکا لەو چرکەساتەی کە تۆ دەست بە یۆگا ئەکەی ئەو خەمە نەمێنێ؟ زۆر باش هەر گەڕانەوە هەر بۆ نمونە ڕاهێنانی هەناسە باشە یەکێک لە ڕاهێنانە زۆر سادەکان ئەگەر هەموو کەسێک بەپێی قوتابخانەی ساتیاناندا ڕۆژی دە خولەک دە خولەک یۆگا بکە زۆر نە دە خولەک هیچیش مەکە لە شوێنی خۆ دانیشە بە پشتی ڕێکەوە چاو داخە بەس گوێ لە دەنگی هەناسەکانم بگرە بەس گوێی لێ بگرە ئەم گوێگرتنە لە دەنگی هەناسەکانت بۆ ماوەی دە خولەک تۆ لە ڕۆژەکە سەد لەسەد لە ئێستاشی تەرکیزت کۆ ئەبێتەوە لە خاڵێکا. ئێمە بۆ تەرکیزمان نیە چکۆ هۆشمان پەرش و بڵاوە. لەو کاتەی کە من سەیری تۆ ئەکەم تۆ سەیری من ئەکەی بینەرێک ئێستا سەیری ئەمە ئەکا لە هەمان کاتە هۆشی لە چەند شوێنێک. هۆشی پەرش و بڵاوە. یۆگا ئەم پەرش و بڵاوی زهنە گەڕێنێتەوە بۆ چرکەساتی ئێستا. کە گەڕایەوە بۆ چرکەساتی ئێستا لە ڕێگەی ئەم ڕاهێنان سادەوە ئەمڕۆ دە خولەک بەیانی دە خولەک وردە وردە ئەم دە خولەکە لە ژیانتا زیاد ئەکا ئیتر نازانی بە پێ ڕێگا ڕۆیت و ئاگات لە هەناسەتە. ئیشەکەیت و ئاگات لە هەناسەتە. وردە وردە ئەم ئاگایە بۆ هەناسەت زیاد ئەکا. کە هۆشت هاتەوە کۆ بۆوە کۆ بۆوە کۆ بۆوە کۆ بۆوە تەرکیز ڕوەدا کە تەرسکی ڕوویدا واتە تۆ لە چرکەساتی ئێستاژی واتە بە موتڵەقی سترێس نامێنێ چونکە هەموو سترێسەکان یان بیرکردنەوەی وەک وتم لە ڕابردوو یان خەم و ناسۆری و پەژارەیە لە. داهاتوو لە کاتێکە ئەم دوانە هیچیان وجودی نییە بەڵام ئیگۆی ئێمە نەفسی ئێمە هەمیشە وابەستەیە بەم ژانانەوە و و یۆگیەکان ئەڵێ ئەوەی کە هۆ کاتێک کە چەمکی ڕووناکبوونەوەمانەیە چەند چەمکێکی قورسە شیکردنەوەی گەڕانەوە بۆ ئێستا بۆ چرکەساتی ئێستا لە دایکبوونەوەیکی تازەیە ئیتر تۆ کە لە چرکەساتی ئێستا ژیای تر تێگەی کە ئەم چرکەساتەی کە من و تۆی تیاژین هەموو شتێکی تازەیە تەنانە ئەم جلوبەرگەی من و تۆ ئەم ئینجانە جوانانەی کە لێرەن ئەم گوڵانەی کە لێرەن ئەو گوڵانەی دوێنێ نین بەس زهنی ئێمەیە پێی وایە ئەوەی دوێنێیە لە ئێمە لە ڕابردوو ئەژین بۆیە پێمان وایە ئەگینا ڕووی زانستی فیزیایشەوە کوانتۆم بە کوانتۆمی ئەم گەردوونە هەموو چرکێک لە جوڵانایە واتە هیچ چرکەیەک لە چرکەکەی ڕابردوو ناشێ ئەو کەسانی کە ناسۆریکی دەروونیان هەیە لەم دوو ژانە ئەژین لە ڕێی ئەم ڕاهێنانەکانی یۆگاوە بۆ نمونە ڕاهێنانە جەستەیەکانمان هەیە و وەک وتم ڕێکخستنی سیستمی خۆراکیش لەگەڵ لەگەڵ هەناسەدانەکان سیستمی خۆراک زۆر زۆر کاریگەری هەیە چونکە هەموویشە لە بەرنمەکان من باسی خۆراکەکەم خۆراک کاریگەری زۆری هەیە بۆ کاریگەری زۆری هەیە لەسەر لایەنی دەروونیمان لە یۆگایە خۆراکانیش دابەشەکرێت بۆ سێ گۆشەیەک سێ جۆر خۆراکمانێ خۆراکێکمانێ پێوتێ ڕاجاس وروژێنەرن خۆراکێکمانە پێ وترێت تاماس ئێستا باسێکین لە تاماسەوە لە قورسەکان دەست پێکەین هەموو گۆشتەکان تاماسن کەیان خۆی قورسە بی کاتێک تۆ کەبابێکە خۆی دوای کەبابەکە تاقەتی ئیشت نییە تاقەتی بیکردنەوەت نییە ناکرێ ناکرێت دوو شیش کەباب ناکرێت دوو شیش کەباب بخۆیت و دۆ بڕی شعر بنووسیت تێکستێک بنووسی وتارێک بنووسی زهنت قورسە بێت بۆ زهنت قورسە بێت بۆ لانی دەرونی نفسیت قورسە بێ حەزت لە خەواڵوی حەزت لە دانیشتنە حەزت لە کەم جوڵەیە لەبەرەوەی کاتێکە دکتۆر باسی خواردن سەروپیمان کردم بەیانیان ئەوەش ئەگرێتەوە؟ یۆگیەکان زۆربەیان ڕۆکینە حەزیان لە گۆشتوانە نیە لەبەر ئەم خاڵە هەموو گۆشتەکان هەموو گۆشتەکان پیان وترێت تامەز واتە تەمەڵ قورسی بۆ ئەم تەمەڵی قورسیە لە چیەوە هاتووە لە ڕۆ زانستە پزیشکیەکەشەوە هاوسەنگی کەمەوە کاتێک ئەمە گۆشت دەخۆین میتابۆلیزم کردەی زیندە چالاکی هەرسکردنی خۆراک لە جەستەی ئێمە کاتێکی زۆری پێچی بۆ نمونە بۆ گۆشتی سوور دوانزە کاتژمێری پێچی بۆ گۆشتی سپی هەشت کاژمێری تێچێ بەڵام بۆ سەوزە سێ خولەک. باشە کەواتە ئێوە هەر نایخۆن؟ یان بە ڕێژەی کەم ئەیخۆن؟ تەقریبەن ئەوانەی کە ماوەیەک ڕاهێنان ئەکەن هەر ئیتر نایە وازی لێ یانی ئەوە نییە بڵێی کەسێک یۆگاکە بێ واز لە گۆشت بێنێ شتی وا نییە خۆی نەفسیەن پاکە بێتەوە خاوێنە بێتەوە جەستەیەن ئیتر جەستەی قبوڵی ناکە کە ئیخۆ هەستەکە قورسە بێ ئیتر ڕاهێنانەکانی خۆش پێ ناکرێ وردە وردە خۆی دوورەکەوێتەوە لێی. تۆ دکتۆر حەزی ڕاهێنانەکان. دوورکەوتیتە تۆ بە تەواوەتی لە بەڵێ من چەند ساڵێکە بە هیچ جۆرێک هیچ جۆرە گۆشتێک ناخۆم. هیچ جۆرە گۆشتێک ناخۆی؟ هیچ جۆرە گۆشتێک ناخۆم. ئەی ئەگەر شلەیەک گۆشتی تیابێ یانی شلەکەش ناخۆی دکتۆر؟ ئەویش ناخۆین چونکە هەستی پێکەی یەکسەر یانی ئەم تەکنۆلۆژیایە ئەم جەستەیە زۆر زۆر عەزیمە یەکسەر هەستی پێکەی ئێستا تۆ ڕەنگە خواردنێک بخۆی گۆشتی تێکرابێ و دەرهات دەرهێنرابێ زۆر هەستی پێ نەکەی من یەکسەر بە بۆن و شتەکەی نا هەر بۆ بۆن و شتەکەی واز لێ بێنێ یەکسەر بە میزاج هەستم ئیحساسم هەستی پێ ئەکەم ئیحساسم کە ناخۆش بوو دیارە خواردنە تاماسە هەر بۆ گۆشتەکان وا نین هەندێک لە سەوزەکانیش تاماسن بۆ نمە قارچک کەڕوەکان قارچک دیسانەوە قورس دەکات لە سەوزەکانیش پیاز و سیر و هێلکەش ئەمانە خواردنە قورسەکانن کە میزاج تەمەڵەکەن خەواڵوتەکەن خەمۆکتەکەن بێتاقەتەکەن ئەی بەتایبەتی بۆ پێچەوانەی ئەوە کەسێک چییە دکتۆر کە زۆر ئەکتیڤ و چالاکت ئێستا کات؟ ئاماژەی پێکەم بۆیە بۆ کەسێکە گرفتێکی دەروونی هەیە ئەم خواردنانە باش نین زۆر گرفتیان بۆ دروستەکە لە خواردنێ لەمان سەرتر بڵین قۆناخێکی تر پێونتێ ڕاجاز وروژێنەر ئەوانەی کە زهنە روژێن زواکەن زۆر بیرەکەینەوە ئەمانەیش هەر باش نین. چین بە تایبەتی بەهاراتەکان، خواردنە تیژ و توون و ترشەکان و سوێرەکان. هەموو ئەو خواردانەی کە تامێکی زۆر بەهێزیان تێدایە، تامەکانی تر هەمی ئەشارێت و ئەمانە پێوتێ ڕاجاز، وروژێنەر بە تایبەت بۆ نمونە بیبەری توون یەکێکە لە خواردنە وروژێنەرەکانە. زهن زۆرە وروژێنێ، لایەنی ئیحساسی و تەنانەت لایەنی غەریزیش زۆر ئەوروژێنێ هەندێک لە خۆ ئەم خواردنانە دیسانەوە ڕاجاسن واکەن زۆر بیر بکەینەوە. ئەمە تونی و بەهاراتەکان. خواردنێکی ترمانەیە پێ وترێ سادڤا ئەمە خواردنی یۆگیەکانە. ئەمە چیە؟ ئەمە بێ سەرەکی بێ ناک ناڵێم بە موتڵەقی ئەبێ ئەمە بێ بەڵام بۆ کەسێکی ئاسایی ئەتوانێ بەم شێوازە دابەشی کا واتە با زۆرینەی خواردنەکەی سادڤا بێ کەمێکی ڕاجاس بێ کەم کەمترینی با تاماس بێ سادڤا بریتیە لە سەوزە و میوەکان. کە ئیستا زانستی پزیشکی زۆر بە خەستی باسی ئەکات سەوزە و میوەکان بە هەزاران ساڵە پێنج نزیکی 5000 ساڵە کە یۆگا نووسراوەتەوە زۆر زۆر گرنگی پێ ئەدرێت سەوزە و میوەکان بەس ئینێرژی دەدەنێ ئینێرژی لێ نابن قورسترین جۆری میوە یەکێک لە ئەوانەی کە لە وڵاتی خۆمانا هەیە مۆزە سێ خولەکە هەرسەکەی سێ خولەک یعنی گۆشت بەراوردی کە دوانزە خولەکە ئەی هەرس چییە بۆچی ئەم خراپە و ئەم باشە هەرس وزەیە. وزەی جەستەی ئێمەیە. واتە دوانزە کاتژمێر ئەم جەستەی ئێمە، گەنجێتی من، تەمەنی من، وزەی من، ئینێرژی من ئەڕوا بۆ سەر بۆ هەرسکردنی پشتە مەغزەیەک. ئەڕوا بۆ هەرسکردنی پارچەیەک گۆشت. بەڵام ئەگەر سکاتێک خولەکێک، دوو خولەک، سێ خولەک ئەدەم بە بە هەرسکردن، ئەوەکەی تر ئەبێ بە ئینێرژی، ئەبێ بە تاقە، ئەبێ بە وزە. ئەمە خاڵێک. خاڵێکی تر کاتی ژەمەکە زۆر زۆر گرنگە بۆ لایەنی دیسانەوە دەروونیش. بۆیە وتم ئەوانەی کە گرفتی دەروونیان هەیە با لە خۆراکەوە ئیستا کە لە ماڵەوە دانەنیشن لە خۆراکەوە دەست پێکەن زۆرترین خۆراکی ڕۆژەکەی بکا بە خواردنی سەوزە و میوەکان کەمێکی شۆربا و بەهارات و ئەوە کەمترینی با گۆشت بێ ئەگەر خواردیشی با بەم جەدوەلە ئیستا جەدوەلێکتە بۆ دائەنێم زۆر بە سادەیی زۆر بە ئاسانی. جا دکتۆر زۆر بەڵێ. کەسێ بورە قسەکەشت پێ بڕم کە خەمێکی هەیە کە قەلەقە کە سترێسە خۆی بە نان خواردنی زۆرەوە گرێ بە تایبەتریش خواردنە خواردن خۆشەکانی و کە یان خۆی سمارتفۆن حەزی یان لێ تر دوو گۆشت شیش وەنیە کەبابی پیا ڕاستە بکەم. یان مۆبایل لەبەرئەوەی ئینێرژی کەمە وزەی کەمە وزەی کەمە لەبیرێ باتەوە ئەم کەم وزەیە لەبیرە باتەوە چونکە ئەگەر مۆبایلەکە یاخود خواردنەکە لابا تۆزێک دانیشێ تێڕامان کە سەیرەکە زۆر بێ وزەیە هەست بە خەمۆکیەکی زۆرەکە ئەو خەمۆکیە زۆرە نەچی ئەوەی ئینێرژی دابەزیوە ئێمە مانەوە ئینێرژی سەرخەین یەکێک لە ڕێگاکان خۆراک و جۆری خۆراکەکەش هەر جۆرێک بێ بۆوانەی کە ناتوانن دەستبەردار بن ئێستا ئەڵێ من زۆر زۆر قورسە من چۆن ئەتوانم دەستبەردار بم قەینا هەر خواردنەکەی جاران بخوا بەڵام بەم شێوازە دەست خۆش دکتۆر. یەکەم بەڵێ. باشە با بیرمان نەچێتەوە وتت جدولێک دائەنێم جدولێکی زۆر ئاسە و ئاسان و ئێستا سادە باسی خوا دائەنێم با باسێکی ئەمە بکەین بۆی باسی کە تێنەپەڕێنین. ڕاستە یەکەم شت ئەبێ سەوزە و میوە یانی ئەگەر خواردنەکەی دانرابوو لەسەر سفرە گۆشت هەبوو برنج هەبوو تۆزێ سەوزە و زەڵاتەش هەبوو با سەرەتا قاپی زەڵاتەکە تەواو کە پاشان پڕۆتین گۆشتەکە تەواو کە پاشان کاربۆهیدراتەکە برنجەکە تەواو کە ئا بەو شێوازە واتە یەکەم جار fiber بخوات ئەگەر هەمووی لەگەڵ یەکا پاشان بخوات گۆ دکتۆر. هەمووی بە تێکەڵی زۆر خراپە لەبەرئەوەی گەدەی ئینسان بە شێوازی سوڕان ئیش ناکا گەدەی ئێمە ئەوە نییە بڵێ ئەسوڕێت و هەموو خواردنەکان تێکەڵەکات و نەخێر گەدەی ئێمە چین چین خواردنەکان هێنێتە خوارەوە بۆ نمونە کاتێک کە تۆ گۆشت برنجت خواردووە هەشت سەعاتێکی پێچێ گۆشتت خواردوو دوانزە سەعات ئینجا سەوزەت خواردوو ئەو سەوزە ئەگەنێ لە دکتۆر گەدەی تۆ تووشی زۆرینەمان هەر بەو تەسەمومات شێوازەین برنج و گۆشت و شلەکە بەیەکەوە ئەخۆین و جارجار کەوچکێ زەڵاتەشی لەگەڵا ئەی زۆر خۆن کەواتە ئەی زۆربەشمان تەندروست نییە. کێشەی زۆرمان هەیە زۆربەمان زهنمان وروژاوە زهنێکی زۆر نائاراممان هەیە جەستەیەکی زۆر نائارام و کێشەی هەرس و گەدە و دڵەکزە و کۆڵۆن و بەشێکی زۆری کۆمەڵگای سەر لەو گرفتە و کێشەیەکی زۆری توالێتمان هەیە نیشانەی ئەوەیە سیستمی خۆراکەکە غەڵەتە دوای ئەوە کاتی خۆراکەکەش زۆر گرنگە یانی تۆ ئەگەر ناتوانی سیستمێکی یۆگایش پەیڕەوکەی بەم جەدوەلە نان بخۆ و کاتەکەشی دیاری کراوکە بەیانیان لە یۆگایە کاتی خواردن نییە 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 یانی چۆن؟ واتە بەیانیان جەستەی تۆ کە لە خەو هەڵەسی تا دوو کاژمێر بۆ سێ کاژمێر کە لە خەو هەڵدەسی پێویستت بە وزە نییە چونکە خەو بۆ خۆی وزەیە خەو بۆ هەیە ڕیلاکسێکی تەواو دا بە کە بە جەستەت ئەکتیڤی هەستاوی لە خەو وزەیەکی پێویستە بەوە نیە. یانی کە من خۆم بیرم نایە زۆر بە دەگمەن بەیانیان نان بخۆم هەر ناخۆم بەیانیان ئەمەیان فول بۆ من ئینرژی نابێ دکتۆر نانی بەیانی نەخۆم ناتوانم لێ بدەم. بەیانی نا چۆن نان بخۆ یانی هەستای لە خەو یەکسەر نان مەخۆ ئینجا ئەو نانەش کاتژمێرێک لانی کەم با دوو کاتژمێر بینی هەبێت لانی کەم ینی کاتژمێرێک بۆ دوو کاتژمێر زۆر باشە بۆ ئەوەی هیچ نەبێت تۆزێ دەفعتە بێ واتە کەمێک توالێت و سار ئەوەت هەبێ ئەو پاشە ڕۆژە هەرەی کە لە سەعات یەکی شەوە دەسەکا جەستەی بەتایبەتی جگەر دەسەکا بە کۆکردنەوەی ژەهرەکانی جەستە ئەم ژەهرانە کە بەشێکی زۆری لە خۆراک و لە هەوا وەرگرتوون دواجار تاسیرەکەن لە میزاج و دەروونی ئێمەش ئەم خۆراکە لە ڕێی توالێتەوە دائەنێیت باشە کەمێک بجوڵێ یەک دوو پەرداخ ئاوی گەرم بخۆرەوە پاشان دوای ئەوە دوای نیو سەعاتێک کاژمێرێک دەستکە بە خواردنێکی سوک خواردنی سوکەکەش نابێ بەیانیان سەرۆ پێ بخۆی نابێ بەیانیان هێلکەی کوڵاو بخۆیت ئەمانە خواردنی زۆر زۆر قورسن تەنانەت دووشیش جگەر و ئەوە زۆر ئەوە زۆر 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 قورسە ئەوە کە کێشەیەکی تریش بۆ دروستەکە هەر نەگەوەی کە بەیانی تێرتەکە نیوەڕۆ کەم خواردن پێخۆری عادەتەن ئەگەر بەیانی خواردنی قورس بخۆی لە کاتێکا لە یۆگایە ژەمی سەرەکی ژەمی ئەساس نیوەڕۆیە بەداخەوە لە بەشێکی زۆری کۆمەڵگای ئێمە ماڵەکانی ئێمە ئێوارە بۆ بە ژەمی سەرەکی ئەمە زۆر هەڵەیە زۆر زۆر هەڵەیە بۆیە زۆرێک لە کێشەکان بەتایبەتی کێشەکانی ڕێڕەوی هەرس و کۆبوونەوەی چەوری لە جەستە و لە جگەر و لە مەنتیقەی ورگ لەم کاتە دروست دەبێت لە ئێوارانە ئەگەر ئێمە بەیانیان نان نەخۆین یان نانیشمان خوارد خواردنێکی زۆر سوک بخۆین میوەکان زەڵاتە ئەمانە بخۆین ئەجۆ ئەنواع جۆری میوە بخۆ کێشەی نییە بۆ نیوەڕۆ یەکەم هەرست زۆر بەهێزەکە دووەم ئیشتیاکی زۆر باش دەکاتەوە ئەو کاتە ژەمی نیوەڕۆکەت زۆر زۆر سەرەکیە بێ کە ژەمی نیوەڕۆ نانێکی باشت خوارد بۆ ئێوارە خواردنێکی کەمە خۆی ئینێرژیکی زۆر باش دەبێ دواجار خواردنی ئەم ئەم ژەمانە تاسیرێکی direct ی واتە تاسیرێکی ڕاستەوخۆیە لەسەر دەروون و ئارامی جەستەی و زهنی ئێمە. زۆر باشە کاواتە دکتۆر پێمان بڵێ ئەگەر کەسێک خوانەخواستە تووشی نەخۆشیەکی دەروونی یاخود هەر گرفتێکی تری دەروونی بوو ئەتوانێت چارەسەر وەرگرێت لە ڕێگای ئەنجامدانی ڕاهێنانەکانی یۆگاوە؟ بەڵێ بێگومان. هەموو بەشێکی زۆر زۆر لە نەخۆشیە دەروونیەکان بەشێکی زۆریش لە پسپۆڕە دەروونیەکان خۆیان ئێستا بۆ چارەخوازەکانمان بۆ نمونە ئەینێرن بۆ ماڵ یۆگای هەناسە لە ڕێگەی دکتۆرەکانەوەیە چارەخوازمانەیە لەوێ پێویستی بە ڕاوێژکاریان پێویستی بە کۆمەڵە تێڕامانێکە پێویستی بە کۆمەڵە ڕاهێنانێکە هەندێک چارسار نەوێن چارەخواز نەبێت کە ئیلا پێویستی بە عیلاج هەیە دەرزی دەرمان هەیە بەوە کەمینەن زۆر زۆر کەمینەن بەڵام ئەکسەرێتی کۆمەڵگا بە تایبەتی لە گەنجەکانە لە ڕێگەی یۆگاوە هەست بە ئارامییەکی ڕۆحی، ئارامییەکی دەروونی، نمونەی زهنی، لەو شێوازە جەستەیی هەبووە دەکا. دکتۆر کەسێک دەروونی زۆر شێوابێ زۆر شڵەژابێ سوودی زۆر تەواوی لە یۆگا بێگومان ئێستا وەرگرتبێ؟ گەر لە سەنتەرەکەمان ئەوەیە ئیحسایە بکەی بەشێکی زۆر زۆری کێشەی جەستەی و دەروونی هەیە کە هاتووە دوای چەند مانگێک هەر دوای یەک مانگ دوو مانگ بۆ سێ مانگ زۆریان ڕۆشتوون من لە ساڵی ڕابردوو بوو لە هندستان لەوێ لە زانکۆیەک دەمخوێند لەوێ گەورەترین نەخۆشخانەی چارەسەرکردنی ژێرپەنجەی لێ بوو کە ئیستا ڕەنگە بۆ خەڵک زۆر ئاین بێ لە ڕێگەی یۆگاوە لە ڕێگەی یۆگا سێراپیەوە لە ڕێگەی ڕاهێنانەکانی یۆگاوە چارەسەری نەخۆشی ژێرپەنجەیان ئەکرد و بەشێکیشیان لێ بوو خاس بۆ نەخۆشیە دەروونیەکان چارەسەرکردنی نەخۆشی دەروونیان ئەکرد. دەست خۆش زۆر باش دکتۆر. دەست خۆش بێ لە خزمەتتانم. دکتۆر لە سوپاس. کۆتایی بەس پێمان بڵێ ئەگەر من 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 و لانا یۆگا ناکەین بەڵێ. چۆن قەناعەت بە ئێمە ئەهێنی کەی دەست کەین بە یۆگا کردن بە کورتی کۆکراوەی با تەوەرەکە لێرەیا بێ. یۆگا بریتیە لە ئەزموونکردنی شادی. پێم وابێ ئەم دونیایی کە ئیستا ئەم ژیانەی کە پڕە لە سیخناخە لە سترێس، یۆگا لە هەموو کاتێک زەرورترە بۆ نەهێشتنی ئەم سترێسە و گەڕانەوە بۆ لەحزەی ئێستا و چێژ ببینی لەو چرکەساتەی کە ئیستا تێیدای. ئەگەر سەیری منەکەی نانەخۆی لە کاری بۆی چێژ لەو چرکەساتە ببینی بە حەقیقی چێژی لێ بینی ئەم قسانەی من بزانی وایە وانیە وەرە بۆ یەکێک لە سەنتەرەکانی یۆگا و یۆگا ئەزموون کە. زۆر باشە سپاس دەست خۆش بێ دکتۆر دووبارە سپاس بۆ دکتۆر.